لەم ڤیددیوێدا سەر ڕێگاتان پێڵێن بۆ ڕێگریکردن لە کەمبوونەوەی ئاسن لە جەستەداندا هەروەها چەند ڕێگایەکتان پێڵێن بۆ چارەسەرکردنی ئەگەر هەتان بوو لە دیسکریپشنی ڤیدیۆکەدا بەندەکانی ڤیدیۆکە هەیە ئەتوانی کلیک لە هەر بەندێ بکەیت بۆی باز بدەیتە سەری ئەگەر ئەم ڤیدیۆیەتان بەدڵ بوو تکایە بیرتان نەچێت لایکێکی بە خۆتین بۆ بکەن هەتا وەک بەرچاوی زۆرترین کەس بکەیت و زۆرترین کەس سوودی لێ ببینیت سلاو عزیزان بەخێر بێنە بۆ کەناڵی دکتۆر نەقاڕ لە توێژینەوەیەکە دەرکەوتووە 1.5 بلیۆن کەس لەسەر عەرەس کەمی ئاسنی هەیە بەس بۆی لەو ڕقەمە تێبگەیت هەموو عەرەس 7 بلیۆن کەسی لەسەرە لەوە 1.5ی کەمی ئاسنی هەیە بۆیە کەمی ئاسن حاڵەتێکی زۆر زۆر باوە یەکەم ڕێگا بۆ ڕێگریگرتن لە کەمبوونەوەی ئاسن بریتیە لە زۆر خواردنی ئەو خۆراکانەی کە ئاسنیان زۆر تیایە کێشەی کەمی ئاسن لە جەستەدا ئاسنەکە خۆی نییە بەڵکو ئەو مەشاکیلانەیە کە بە دوایە سەرەکی تری نیشیان کەمخوێنیە هەموو ئەو نیشانانەشی کە دەرەکەوێت هی کەمخوێنیە نەک کەمی ئاسنەکە کاتێکیش بەهۆی کەمی ئاسنەوە تووشی کەمخوێنیە بین ئەم نیشانانەمان تیا دەرەکەوێت بێهێزی بەبێ هیچ هۆکارێکی زانرا و دیار سپی هەڵگەرانی لێ و چاو و پووک و پێستمان قەنگبوونی هەناسە گێژبوون و سەرئێشە هەستکردن بە پەلەپەلکردنی دڵمان وشکبوونەوەی پێست و قژمان و لاوازبوونیان ئاوسان و برینی زمان و ناوەوەی دەممان فانی نینۆکەکانمان و دەرکەوتنیان لە شێوەی کوچکدا وەکو وتیشمان یەکەم ڕێگا بۆ ڕێگریکردن لە هەموو ئەم ناڕەحەتیانە بریتیە لە زۆر خواردنی ئەو خۆراکانەی کە ئاسنیان تیایە وەکو گۆشتی سوور سەوزەواتە گەڵادار و تۆخەکان وەکو برۆکلی و سپێناخ پاقلەمەنیەکان وەکو فاسۆلیا و نۆک و پاقلە ڕۆبیان جگەری ئاژەڵ نیسک میوەی وشککراوە و کاشوو دووەم ڕێگا ڕێککردنەوەی سووڕی مانگانەیە چەنەها هۆکار هەیە بۆ کەمبوونەوەی ئاسن لە جەستەدا و لە خانمانیشدا بەتایبەتی سووڕی مانگانە و خوێن لێ ڕۆشتن یەکێکە لە هۆکارە سەرەکیەکان هەندێک لە هۆکارەکانی تر بۆ کەمبوونەوەی ئاسن بریتیە لە یەکەم وەرنەگرتنی ڕێژەی پێویست لە ئاسن لە خۆراکەوە دووەم خوێن لێبەربوون یا خوێن لێ ڕۆشتنی ناوەکی یا دەرەکی بۆ نمونە هەندێکات بۆەوەی قورحەی مەعیدەوە سێیەم سکپڕبوون چوارەم کێشەی هەرس بۆ نمونە نەخۆشی قۆڵۆن ئەگەر تۆ نەخۆشی قۆڵۆنت هەیە و نازانی چۆن چارەسەریکەی سەیری ئەم ڤیدیۆیەکە کلیک لەم لینکە بکە بۆی بچیتە سەر ڤیدیۆکە وەکو باسمان کرد کەمی ئاسنە بێتە هۆی کەمخوێنی بەڵام بۆی تۆ بزانیت کەمی ئاسنت هەیە پێویستە پشکنین بکەیت کاتێکیش پشکنینی خوێنەکەیت لەسەر پشکنینەکە شتێکەیە نووسراوە هیمۆگلۆبین HB پێویستەکە بۆ زانینی کەمی ئاسن سەیری ئەو ڕێژەیە بکەیت ئەگەر نێریت و هیمۆگلۆبینەکەت لە 13 یا 13 و نیو کەمترە ئەو مانای وایە تۆ کەمخوێنی ئەگەر ڕەگەزت مێیە و هیمۆگلۆبینەکەت لە 11 و نیو کەمترە ئەو مانای وایە بە هەمان شێوە تۆ کەمخوێنی بۆیە ئەگەر سووڕی مانگانەی زۆر بووە هۆی کەمخوێنی و لە سووڕی مانگانەدا خانمەکە خوێنی زۆر لێڕۆی ئەوە دڵنیا بکە و ئەو خانمە کەمخوێنە
بوی پیوسته که بور رگری کردن لما چارسری او حالت بکرید بمش رگری اکری لکن بونوی اصن لجسته ده. رگای سیم بریتیه لاغا دربون لرژه ویتامین سی لجسته منده. حلمجینی اصن پیوستی به ویتامین سیه. بوی اگر تو رگاکانی پیشوش پروکیت لخواردنی خوراکی باش، شرد نیه اصن به شیوهی که پیوست لجسته ده حل بمجرد. اگر نقصی ویتامین سی ته بید. بوی اگر کمی خوانت هه، لگل او پشکنینانی تریک ای کهید پیویست نکه پشکنینی ویتامین سیش بکید. بو ای بزانید حالی ویتامین سی لجسته دالت چیه؟ اگر رژه ویتامین سی کم بو پیویست نکت او خوراکانی که دولمنن به ویتامین سی زیب که لجم خوراک کند. اوانش میوکانه وکو پرتقال و شلیک و تری و کالک. هروها بیبری سوز یا خود قرنابیت. هروها تماته. لگل امانش ده سوزوات کند. و کاهو، شربت فریشکان و پتاتش. اما نه هر همیان زور دولمنن به ویتامین سی اگر تو زیبکی لجمه خوراککان تا یرمتی تا ویتامین سی لجسته دا برز بیتو که ویتامین سیش برز بوانه رژی هومجینی اصن لجسته دا برز بیتو. اگر دوی چوار هفته لم لزیاد کرنی ام خوراکانه پشکنینت کردوانه ویتامین سی یشتا لجسته دا وکو پیویز برز نبو بوانه او که تاتوانی سردانی پزیشک بخی بوی سپلیمنتشنی ویتامین سی بو بنوزه و رنمایید بکاتشونی بیخوی حتی و کراجه ویتامین سی برس بکیتو. لوانه ایسا پرسیاره که لاد روز بو به لخود پرسی بای باشه ام دکتوره بو باسی حبی حسن نکن. اما بیستو مانه هر کسی حسنی کن بو یکسا پیلا حبی حسن بخو. لبرچن هو کاری که زور گرنگ من باسی حبی حسن نکن. اوانش یکم اگر او رگانی استا عرضم کردن بو رگری کردن لکنی حسن بگیر نبر پیوستان به حبی اصن نبه. دوام کمخوینی زیال دبو پانزه هو کاریه. شردنی همو کمخوینی بوی کمی اصن نوا به. سیم حبی اصن خوی کشو مشاکلی زور بدواه. لوانه قبضی، ازاری گده، دلتکلاتون روشانه و رجبونی پیسایی و مشاکلی هرس. بوی کسی که پیوستی پی نبه پیوزنه که حبی اصن بخواد. چوارم، پیوسته دکتر یک توی تشخیص کرده بی و پشکنینی با کرده بیدی که کم خوانه کد با کاری سرکی کمی آسنه و او حبی آسنه کد با بنیسه رنمایی شد بکات شونی بی خوی چکه هلمجینی حبی آسنه که رنمایی تایبتی خوی هی لانه بیشی خوی تو سو دیلیه نبینی بوه اگر پشکنینی با نکره بی و دکتر یک نینوسی بید به هیچ شوی پیوز نکه حبی آسنه خوی بداخل زور باول کمالگی خومنه که خاصتاً کچه که گنجا توشی کم خوانیه بیا یا تو زرنگی سپیه لگره یک سری تیت شوار دوره که ویش فقیره ولو اوائلیاتو آسنی کمه ولو من کچکم وابو یا خزمک من وابو حبی آسنی خواردو باش بو ام تگیشنا بداخو زور حاله و ام ویدیوش امانزو که اوه ام تگیشنا راست بکاتوانه هیوادارم سوتن لفیدیو که بینی بی سپاس که بینر بون لفیدیو دهاتو دهاتن بینمو خواتن لگر